ئامادەبووانی بەڕێز بەیانیتان باش زۆر سوپاستانەکەم کە منتان بانگهێشت کردووە بۆ کردنەوەی ناوەندی کەلتوری چۆمان شەرەفێکی گەورەیە بۆ من وەکو هاوڵاتیەک لێرە بم ڕاستە من پێگەم پۆستی جێگری سەرۆکی حکوومەتم هەیە بەڵام حەزەکەم لێرە ئەمە ڕوونی کەمەوە بۆ ئێوەی بەڕێز لێرە و بۆ دانیشتوان و بۆ بینەرانی کەناڵەکان کە ئەمڕۆ تەمەشای ئەم مەراسیمە ئەکەن ئەمە بارەگای حکوومەت نییە ئەمە پرۆژەیەکی حکوومەتیش نییە ئەمە پرۆژەی خەڵکێکی ئەم دەبەرەیە کە هەستیان کردووە کە بۆشاییەک هەیە لێرەدا کاک پێشەوە ڕخنە و گلەیەکانی بەشێک لە ڕخنە و گلەیەکانی خەڵکی ئەم دەبەرەی پێشکەش کرد بەشێک لە بۆشایەکانیشی پێشکەش کرد و من هیوادارم کە چۆن باسی لە بەشێک لە کەم و کورتیەکانی ئەم دەبەری کرد کە ڕنگ بێت لە هەندێکی هاوڕابم لەگەڵی ئەم ناوەندە کە ئەمڕۆ دروست بووە کە ئەمڕۆ ڕائەگەیەنرێت کە ئەمڕۆ دەستەکا بە چالاکیەوە بەشێک لەو بۆشاییە پڕکاتەوە وا بکات کە خەڵکی ئەم دەبەرە بیر لە ئایندە بکاتەوە ئەمەوێ لێرەوە دیسانەوە ئێڵێمەوە خۆشی ئاماژەی پێدا لە وتەکەیدا نامەوێ ئێرە ببێ بە بڵین سێبەرێک بۆ حزبێک یان هیچ لایەک بێت خۆی بک بە ساحبی ئەم شوێنە بەڵام ئەوە ئێوەن کە ئەبێ ئەوە بپارێزن ئێوە ئەبێ سربەخۆی ئەم ناوەندە بپارێزن ئێوەن کە ئەبێ مزداقیت و قوتی ئەم ناوەندە بپارێزن لە تەدەخولاتێک بێ لە فشارێک بێ لە داواکاریەک بێ لە هەر لایەنێک بێتەوە بۆیە من هیوای سەرکەوتنتان بۆ خوازم من هیوادارم کە ئێوە بتوانن لە ڕێگای ئەم ناوەندەوە پەرە بە پیشەی جیاجیا بدەن پەرە بە کەلتور بدەن چکن کەلتور بەشێکی سەرەکی کۆمەڵگای ئێمەیە بەداخەوە سیاست بووە بە هەموو شتێک بۆ هەمومان سیاست وا زاڵ بووە لەناو ژیانی کۆمەڵگای ئێمە کە وەختمان نەماوە بیر لە شتی تر بکەینەوە هەڵەسین لە خەو سیاسەتە چین بۆ دەوام هەر سیاسەتە چینە سەر ئینتەرنێت و social media هەر سیاسەتە یەینەوە سەیری کەناڵی تەلەڤزیۆنەکانەکەین هەر سیاسەتە ئەچینە خەوین هەر سیاسەتە بۆی من هیوادارم لە ڕێگای ناوەندەکانی وەکو ئەم ناوەندە وامان لێ بکاتەوە کە بیهێنێتەوە بیرمان کە دنیا و ژیان هەر سیاست نییە زۆر شتی تر هەن کە ڕەنگ بێت مایەی دڵخۆشی بێت مایەی دەوڵەمەندی کۆمەڵگا بێت بۆیە من ئەو داواکاریەم هەیە کە ئێوە بتوانن ئەو توانایی کە لەم دەبەرە هەیە کۆی بکەنەوە ئەو توانایی کە لەم دەبەرە هەیە پێشکەشی خەڵکی ئەم دەبەری کەن و پێشکەشی تەواوی کۆمەڵانی خەڵکی کوردستانی بکەن و پێشکەشی دەوروبەریشی بکەن ئەمڕۆ زۆر خۆشحاڵم کە بەشێک لە بەرهەمی خەڵکی بە توانای ئەم دەبەرە ئەبینم بە دڵنیام خەڵکی زۆر بە تواناتریش هەن لە بوارەکانی جاجادا بۆیە من ئەمە هەم دەستخۆشیەکە بۆ ئەو فکرەی ئێوەی کە هاتوون هەستان بەم بۆشاییە کردووە و هەوڵتان داوە ئەم بۆشایە پڕکەنەوە بەڵام لایەکیشەوە تەحەدایەکیشە بۆ ئێوە کە داواتان لێ یەکەم ئەو بۆشایی کە هەستی پێکەن پڕیکەنەوە فەرموو ناوەندێکتان هەیە دڵنیام خەڵکی دڵسۆزیش هەبێت کە پشتیوانتان ئەبێت بەبێ بەرامبەر بەڵام ساحەکەتان بۆ کراوەتەوە ڕێگاکەشتان بۆ کراوەتەوە شتێکی باشی لێ دروستکەن شتێکی لێ دروستکەن کە بجێی شانازی بێ بۆ خۆتان بۆ کارمەندەکانی کە لێرە ئیشەکەن بۆ خۆبەخشەکانی کە لێرە ئیشەکەن و بۆ خەڵکی ئەم دەڤەرە تاکو بڵێن بە فعلی بە بێ جیاوازی بە بێ فەرق و جیاوازی ئێرە خزمەتی کەلتوری کردووە پەرەی بە فەرهەنگی کوردایەتی و کوردەواری و کوردستانی داوە خۆی دوور ڕاگرتووە لە سراعە سیاسییەکان و خزمەتێکی گەیاندووە بە خەڵکی ئەم دەڤەرە کە شایستەی ئەمە و زۆر زۆر زیاتریشن. من هیوای سەرکەوتنتان بۆ خوازم، هیوادارم خەڵکی ئەم دەڤەرەش پشتیوانی ئەم ناوەندە بێت، بێت سەردانی ئەم ناوەندە بکا، پێشنیارەکانی خۆیان پێشکەش بەم ناوەندە بکەن و دڵنیام ناوەندێک کە سەر لە نوێ دائەمەزرێت ڕەنگبێ کەموکورتی هەبێ. ڕەنگبێ یەکێک نیگەران بکات، ڕەنگبێت جێی هەموو شێوەکارێک نەبێتەوە لێرە، ڕەنگبێ فریا نەکەون خزمەتێک بە هەموو کەسێ بگەیەنن، داواکارم سەبریشمان هەبێت، بیەڵین پێی خۆی بگرێ، دوای یەک ڕۆژ دوو ڕۆژ هەفتەیەک مانگێک نەیین تەقیمی بکەین و بڵێین وەڵا هیچیان نەکرد و سەبریان سەبرمان هەبێت، چونکە ئێمە خۆمان بە عام میللەتێکی بەعزە جار بێ سەبرین، داواکارم پشتیوانیان بین هاوکاریان بین و خۆشیان نەفەسیان درێژ بێ و بە تەحەمول بن و دووبارە شەرەفێکی گەورەیە بۆ من کە بانگهێشت کراوم بۆ ئەم مەراسیمە هیوای سەرکەوتنتان بۆ خوازم کەی توانیم هاوکارتان بم هاوکارتانە بم کەی پێویستان بوو هاوکارتان بم هاوکارتانە بم کەی پێویستان بوو هاوکارتان نەبم هاوکارتان نابم ماڵی خۆتانە چۆن بەڕێوەی ئەبەن بەڕێوەی ببەن دڵنیام ئەگەر بەو ڕۆحێتەی کە تا ئێستا من بینیومە لە ئێوەیە بەو ڕۆحێتە بەڕێوەی ببەن شتێکی باشی لێ دروست دەکەن شتێکی نمونەیی لێ دروست دەکەن و شتێکە بێت کە ببێتە جێی شانازی بۆ خۆتان و بۆ خەڵکی ئەم دەڤەرە تر هەر شاد و هەر سەربەرز و هەر سەرکەوتوو بن و هەر بژین.